ڕێکەوتنی یەکێتی و پارتی لە تاران و جیابوونەوەی بەرەی پارتی سۆسیالیست و کوشتنی دکتۆر عەزیز باجەلانی بە 75 فیشەک. فایق هەڵەبجەیی لە کتێبی کوانووی خەباتدا دەڵێت لە ساڵی 1970 بەرەیەک پێکهات لە نێوان هێز و لایەنە سیاسیەکانی سەرگۆڕەپانی خەبات کە دژ بە حکوومەتی عێراقی ئەو کات بوو. بەرەکە زۆربەی لایەنە سیاسیەکانی لە خۆی کۆکردبوویەوە یەکێتی نیشتیمانی کوردستان نەبێت. ئەم بەرەیە تاکو و ڕێکەوتنامەی تاران لە ساڵی 1986 بەردەوام بوو. لە هەمان کاتیشدا ڕێکەوتنێک کرا لە نێوان پارتی با سەرپەرشتی ئیدریس بارزانی و یەکێتی با سەرپەرشتی مامجەلال تاڵەبانی بەناوبژیوانی کۆماری ئیسلامی ئێران. دوای واژۆکردنی ڕێکەوتنامەکە بەرەیەکی تازە لەدایک بوو بە ناوی بەرەی نیشتیمانی کە دەکرێت بڵێن تا ڕادەیەک ئارامی هێنایەوە بەسەر ناوچەکەدا. ئەم ڕێکەوتنە کە بە نێوەندگیری ئێران ئەنجام درابوو بۆ مەبەستی تایبەتی خۆی بوو، چونکە لەگەڵ عێراق هیچ نێوانی باش نەبوو. دەرەنجامی ئەم ڕێکەوتنەش بۆ ئێرانەوە بوو لە کوردستان شوێنی خۆی بەهێز کرد و قەوارگەی خۆی لێرە کردەوە بە ناوەکانی قەوارگەی قودس، قەوارگەی نەجەف، تیپی 75 زەفەر و چەندین ناوچە و هێزی تریش. دواتر کارگەشتە ناردنی هێز بۆ لێدانی بیرەنەوتەکانی کەرکووک بە هاوکاری هێزەکانی یەکێتی بە ناوی فەتحیەک و هەروەها نیشتنەوەی کۆپتەری ئێرانی لە ناوچەی سوودەش و چوونی سوپای ئێران بۆ ناوچەکانی قەرەداخ و گەرمیان تاکو کارگەشت بەوەی کە کارەساتی ئەنفال قەوما. لە ساڵی 1970 لە دەوروبەری مانگی هەشت لە ناوچەی شارباژێر شەڕ لە نێوان هێزەکانی یەکێتی و سۆسیالیستدا ڕوویدا. ژمارەیەک شەهید و بریندار لە هەردوو لا بەجێما و سۆسیالیست کۆمەڵێک فەرماندەی لێکوژرا. هێرشی بەرە بۆ سەر شارباژێر یەکێتی تێیدا باڵادەست بوو. ئەو هێرشە زۆر بێبەرنامە و بێدیراسە کرابوو. چەند ڕۆژ پێشتر باسەکە دزەی کردبوو بۆ ناو یەکێتی و یەکێتی بە باشی خۆی ئامادە کردبوو. دوای چەند کاتژمێرێک هێزی بەرە تووشی شکان هات و زۆربەی چەکدارەکان ڕایان کرد چونکە زۆربەیان شەڕکەر نەبوون. لەو شەڕەدا دکتۆرێکمان لەگەڵدا بوو کە دکتۆری پێشمەرگەکانی پارتی بوو بە ناوی دکتۆر عەزیز باجەلانی. دکتۆر لەو ڕوبەڕووبوونەوەیدا بەدیلی کەوتو بۆ دەستهێزەکانی یەکێتی و بردبوویان بۆ گوندی ڕەزڵە. لەوێ لە مزگەوتەکەدا هەرچەندە وتبووی من تەنها دکتۆرم و خزمەتی پێشمەرگە بریندارەکان دەکەم. وەیە لە ناو مزگەوتەکەی ڕەزڵە 75 فیشەکیان تێدا تەواو کرد و هەر لەوێ گیانی سپارد.